جارێکی دیکە ناوچەی سەوزی بەغدا کەوتەوە بەر هێرشی موشەکی لە ماوەی یەک هەفتەدا ئەوە سێمین جارە ئەو دامەزراوانە دەکرێنە ئامانج کە هێزەکانی ئەمریکا و هاوپەیمانانی لەخۆ گرتووە. پێدەچێت واشنتۆن ئەو هێرشانە لە چوارچێوەی گوشارەکانی تاران بۆ گەڕانەوەی ئەمریکا بۆ ڕێککەوتنی ئەتۆمی لە قەڵەم بدات. بۆیە سوورە لە سەرگفتوگۆی دیپلۆماسی بۆ گەیشتن بە چارەسەر. ئاژانسی ئاسۆشێتد پرێس لە زمانی دوو سەرچاوی ئاسایش عێراقیەوە گوێزایەوە کە یەکێک لە موشەکەکان لە نزیک باڵیۆزخانەی ئەمریکادا تاقیوەتەوە. ئەمەش لە دوای دوو ڕۆژ دێت لە موشەکبارانی فرۆکەخانەی بەلەد لە پارێزگای سەلاحەدین کە بووە هۆی کوژرانی فەرمانبەرێکی عێراقی کۆمپانیای سالیپۆرتی ئەمریکی کە سەرپەرشتی فرۆکەی F-16 دەکات. بەر لە هەفتەیەکیش فرۆکەخانەی هەولێرکرایە ئامانج و ئەمریکایەکی تێدا کوژرا. کە ئەو فرۆکەخانەش بنکەیەکی هێزە هاوپەیمانەکانی تێدایە کە ئەمریکا ڕابەرایەتی دەکات. گەرچی پێشتر واشنتۆن کوژرانی هاوڵاتیانی کردبووە هێڵی سوور بەرامبەر ئێران و هاوپەیمانەکانی، بەڵام ئیدارەی بایدن سوورە لە سەر چارەسەرکردنی کێشەکانی لەگەڵ تاران لە ڕێگەی دیپلۆماسیەوە. بۆیە وەکو دەردەکەوێت ئەمریکا بە ئامانجگرتنی هێزەکانی لە ناوچەکەدا وەکو کارتی گوشاری ئێران لێک دەداتەوە تا بگەڕێتەوە بۆ ڕێککەوتنی ئەتۆمی. لە دوایەوەی ئەمریکا ئامادەی خۆی نیشاندا بۆ بەشداری لە کۆبوونەوەی وڵاتانی بەشدار لە ڕێککەوتنی ئەتۆمیدا. وتەبێژی وەزارەتی دەرەوەی ئێران سەعید خەتیبزادە ئاماژەکانی ئەمریکای بۆ گەڕانەوە بۆ ڕێککەوتنی ئەتۆمی بە ئەرێنی ناوبرد، گەرچی بە تەواویشی نەزانی. تاران ئاژانسی وزەی ئەتۆمی ئاگادار لە ڕاگرتنی پرۆتۆکۆڵی پاشکۆی ڕێککەوتنی ئەتۆمی کردەوە. بەڵام محەممەد جەواد زەریفی وەزیری دەرەوەی ئێران ڕایگەیاند ئەو دەرچوونەی بەدەرچوون لە ڕێککەوتنامەکە لە قەڵەم نادرێت و ڕێککەوتنی چەند ڕۆژی ڕابردوو لەگەڵ ئاژانسی وزەی ئەتۆمی نیشانەی نیازباشی تارانە بەرامبەر کۆمەڵی نێودەوڵەتی. نەرمی واشنتۆن بەرامبەر وڵاتانی هاوپەیمانی بۆ مامەڵەکردن لەگەڵ ئێران نیشانێکی تری بەرەو پێشچوونی زەمینەسازی دیالۆگی نێوانیانە. با تایبەتی وتەبێژی وەزارەتی دەرەوەی ئێران جەختی لەوە کردەوە لەگەڵ کۆریای باشوور و ژاپۆندا ڕێککەوتوون بە ئازادکردنی چەندین ملیارد دۆلاری بلۆکراوی ئێران لە بانکەکانی ئەو دوو وڵاتەدا کە چاودێران ئەوە با پەیام یاشتیخوازانی واشنتۆن هەژمار دەکەن بەرامبەر بە تاران. بۆیە هەموو گوشارەکانی تاران لە دەرچوونی لە پرۆتۆکۆڵی پاشکۆ و پیتاندنی یۆرانیۆم تا 20 پلە و گوشاری هاوپەیمانەکانی لە ناوچەکەدا لەلایەن ویلایەت یەکگرتوەکانەوە نەبوونەتە پاساوی هەڕەشەی سەربازی لە ئێران، چونکە سەرۆک بایدن دەیەوێت مەودای تەواو بدات بە چارەسەری دیپلۆماسی و گەیشتن بە ئامانجێکی گونجاو کە کۆمەڵگەی نێودەوڵەتی ڕازی بکات. ئەوەش با پێچەوانی خواستی ئیسرائیل و وڵاتە عەرەبی هاوپەیمانەکانی کە داوای بەردەوامی ئەو پەڕی گوشاری ئابووری قۆناغی ترامپ دەکەن کە بایدن دەیەوێت ئەو قۆناغە بۆ هەمیشە لە سیاسەت و سیمای ئەمریکا داون بکات. Transatlantic Alliance is a strong foundation, the strong foundation on which our collective